بیرکاری پۆلی حەفتەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، لاپەڕە 17. ڕاهێنانی ئاراستەکراو، پرسیاری ژمارە یەک، لێک بدە هەشت جاران سێ ئەو پیتە تەنیا هەشت و سێی لێک دەدەم پیتەکەشی لە تەنشت دەنووسین ئەویش هەر لێکدانە بەڵام ئەنجامی لێکدانەکە نازانین چەندە هەشت لەگەڵ پیتی سەد لەبەر هەندێ دەبیتە هەشت جاران سێ 24 پیتەکەش لە تەنشتی دەنووسم. پرسیاری دوو شەش جاران دە 60 پیتی م 60 جاران پیتی م واتە پرسیاری سێ 12 جاران دوو یەکسانە بە 24 پیتی ک وەکو دەبین خوێندکاری ژیر زۆر ئاسانە ئەو بابەتە تەنیا ژمارەکان لێک دەدرێن و پیتەکە هەر چ بوو توانەکەشی هەر چ بوو لە تەنشت لێک دەدرێ لەگەڵ ژمارەکەی بەڵام ئەنجامی نییە تەنیا لێکدانەکە پێنج جاران دوو دە لێکی دەدەم لەگەڵ پیتی م توان دوو هەر ئەوها دەنووسرێتەوە لێرە ئەو پیتە کۆڵکەکەی بە تەنێ یەکە کەواتە نۆ جاران یەک هەر نۆ یەکسانە بە نۆ پیتەکە توان سێ سێ. پرسیاری شەش سێ جاران یەک فاریزە دوو سێ جاران دوو شەش سێ جاران یەک سێ فاریزەکەش لە چێیە لێرەیە چونکە لێرە یەک ڕەنووسێ لە لای ڕاستی فاریزە لە ئەنجامەکەش هەر دەبی یەک ڕەنووس هەبی لە ڕاستی فاریزە ئەوجا لێکی دەدەم لەگەڵ پیتی س. پرسیاری حەفت، لێرە بڕە جەبریەکە لە دوو ڕادەی پێک دێ بە هۆی بەشینەوە یەکەم جار چارەکەی جارانی شەشی دەکەم پاشان جارانی ڕادەی دووەم یەکسانە بە 24 پیتی س کۆ چەر جاران هەشت 32 پیتی س ئەوهای لێ هات بووە دوو ڕادە بە خۆشی هەر دوو ڕادە بوو چارەکە تەنیا لە کۆڵکەکان ئەنجامەکەی دەزانم پرسیاری هەشت حەفت ئەو پیتە پیتی س توان سێ دەبیتە حەفت پیتی س توان دوو توان سێ ناتوان دوو کۆ حەفت جاران یەک هەر حەفت پیتی س بە تەنێ کۆ حەفت جاران پێنج 35 ئەوهای لێ هات بووە سێ ڕادە بە خۆشی سێ ڕادە بوو. ئێستا پرسیاری نۆ دیسان سێ ڕادەم هەیە شەشی بەهۆی بەشینەوە یەک یەک لە ڕادەکان دەدەم. شەش پیتی ن یەکسانە بە شەش جاران پیتی ن کۆ دیسان شەش جاران پیتی ن توان دوو کۆ شەش جاران چار دەکا 24. پرسیاری دە، هەشت جاران پێنج 40 پیتی س، ئیدی پێویست ناکا ئەمن هەمووی بنووسمەوە، کۆ 56 ئەو پیتە توان دوو کۆ هەشت جاران سێ 24 پیتی م. ئەو پرسیارانە تەواو بوون بێمە لای پرسیاری 11 یەکەک لە کۆگەکان ئەم خستنەڕووەی پێشکەش بە کڕیارەکانی کرد. لە هەر بەستەیەکدا چوار پاکەت پێنووس و پێنج پێنووسی بەخۆڕایی هەیە. کاروان سێ بەستەی کڕی. گۆڕاوی ن بەکاربینە. بۆ ژمارەی پێنووسەکان لە هەر یەک پاکەت، لە پاکەتێکدا. پاکەتێک واتە لە یەک پاکەت. نازانم لە یەک پاکەت چەند پێنووس هەیە، لەبەر هەندێ گۆڕاوی ن بەکار دەینم. بۆ نووسینی بڕێکی جەبری ژمارەی ئەو پێنووسانە دەرببڕێت کە کاروان کڕیویەتی. ژمارەی ئەو پێنووسانە چەندە ئەگەر هاتوو لە یەک پاکەت دە پێنووس هەبوو؟ ئێستا ئەمن بڕە جەبریەکەی بنووسم پێنج چوار پاکەت یان چوار پاکەت و پێنج پێنووسی بە خۆڕایی سێ بەستەش لە هەر بەستەی چوار پاکەت پێنووس هەیە. دەچم بڕە جەبریەکەی دەنووسم چار جاران پیتی ن چونکە نازانم چەند پێنووسێ لە یەک پاکەت دەنووسم ن چوار پاکەتیش دەکڕی لە هەر چار پاکەتی پێنج دانەش بە خۆڕایی هەر بەستەی چوار پاکەتی تێدایە سێ بەستەش دەکڕی کەواتە ئیدی پێویست ناکە ئەمن ئەو هێمای لێکدان بەکار بینم ئەوەی ڕاستی بی یەکسەر چار جاران ن بەڵام لێرە هەر نووسیم هەر هەتا دیار بی ئەو بڕەم هەیە لۆ یەک بەستەی چونکە سێ بەستەش دەکڕی جارانی سێی دەکەم پاشان بەهۆی بەشینەوە سێ جاران ئەو ڕادەیە دوایە سێ جاران ئەو ڕادەیەش سێ جاران چار یەکسانە بە 12 پیتی ن کۆ سێ جاران پێنج یەکسانە بە 15 ئەوە بڕەکەم نووسی لۆ سێ بەستە نەمدەزانی لە هەر پاکەتەی چەند پێنووس هەیە بەڵام ئێستا لە بەشی دووەم دەرکەوت کە لە هەر پاکەتەی دە پێنووس هەیە واتە پیتی ن لا دەبەم لە جیاتی دانان لە جیاتی پیتی ن دەنووسم دەنووسم دە 12 جاران وابزانم دەبوو بەڵێ دە پێنووس هەبوو 12 جاران دە لە جیاتی پیتی ن ئەوجە پاشان کۆی دەکەمەوە لەگەڵ 15 دوو 12 جاران دە یەکسانە بە 120 120یش کۆ بکەمەوە لەگەڵ پازدەی ئیدی ئەوە هەموو کەس دەبی بزانی دەکات چەند 120 کۆ پازدە ئەمن کۆ ناکەمەوە ئەوها دەیهێڵمەوە لۆ خوێندکاران ئێستا لێک بدە ڕاهێنانی ئازاد هەمان هەمان ڕێسایە حەفت تەنیا جارانی هەشت دەکا 56 جاران پیتی س لە تەنشتی دەنووسمەوە لێرەش دە جاران چوار یەکسانە بە چل پیتی س توان دوو چل جاران پیتی س توان دوو 12 جاران پیتی ن توان دوو سێ جاران دوو شەش سێ جاران یەک سێ سێ فاریزە شەش ئەو پیتە و هەشت جاران پێنج چل فاریزەش لە چێ دانێم ئەوها پیتی س توان سێ لێرەش شەش جاران سێ سێ جاران شەش هەژدە شەش جاران یەک شەش و یەکیش حەفت فاریزەش لێرە جارانی پیتی م. پرسیارەکانی پرسیاری هەژدە بۆ وێنە دوو جارانی یەک بە یەکی ئەو ڕادانە بکەم دوو جاران سێ بەهۆی بەشینەوە دوو جاران سێ یەکسانە بە شەش شەش پیتی س توان دوو پاشان دووەکەی بینم جارانی ڕادەی دووەم کەم دوو جاران دوو یەکسانە بە چوار پیتی س ئەوجە دوو لێکی بدەم لەگەڵ سێیەمین ڕادە دوو جاران یەک هەر دەکا دوو کۆ دوو ئەوهای لێ هات. هەموویان لە تەنیشتێک بنووسرێنەوە باشترە بەڵام ئەمن چونکە جێم نییە. لە ژێرەوەم نووسی. ئیدی لێرەش چار جاران هەشت یەکسانە بە 32 پیتی ئەو پیتە 32 کۆی بکەمەوە لەگەڵ چار جاران چار 16 پیتی س کۆی بکەمەوە لەگەڵ چار جاران پێنج یەکسانە بە 20 کۆ 20 واتە ئەو ژمارە یەک بە یەک جارانی ڕادە بە ڕادەی دەکەم پیتەکەش لە تەنیشتی دەنووسمەوە لێرەش شەش جاران نۆ 54 پیتی م و شەش جاران یەک و سێ با بنووسمەوە 54 جاران پیتی م کۆ سێ جاران شەش 18 یەک جاران شەش شەش یەکیش حەفت فاریزەکەش لێرە پیتی ن لێرەش حەفت جاران پیتی ک چونکە پیتی ک هەر یەک ک هەیە واتە حەفت جاران یەک هەر حەفت حەفت پیتی ک حەفت جاران پیتی ک کۆ حەفت جاران پیتی ل کۆ حەفت جاران یەک و حەفت حەفت جاران حەفت 49 و حەفت جاران یەک حەفت کۆ چار دەکا 11 فاریزەکەش دێتە ئێرە هیچ پیتەکیش نییە لەگەڵی. ئیدی پێویست ناکا ئەمن یەک یەکە ئەو پرسیارەکان دیکە چاکەم هەتا پرسیاری 24یش هەروەکو پرسیاری یازدەیە هەمان هەمان ڕێسا و یاسایە دەتوانین بەکاریان بینین بەڵام ئەمن لێرە تەنیا پرسیارەکەی ناخینمەوە تەنیا نووسینەکەم ئەوها نووسیە سێ جاران پیتی پ کۆ چوار دانە بە خۆڕایی بوو ئەوجا ئەگەر پێنج بەستەش بکڕین پێنجی جارانی سێ پیتی پ کۆ چوار پاشان ئێستا جارانەکەی دەکەم پێنج جاران سێ 15 پیتی پ کۆ پێنج جاران چار یەکسانە بە 20 ئەوجا لە جیاتی دانان پیتی پ وابزانم کردیا 12 لە پرسیاری 24 کەواتە 15 جاران 12 کۆ 20 ئیدی 15 جاران 12 پاشان کۆی دەکەینەوە لەگەڵ 20 دەردەچی چەند دانە هەمووی هەمووی کردیا چەند دانە ڕاستە. سامان پێنج بەستە ڕاستەی دەکڕی. پاشان ڕاهێنان و شیکاری پرسیارەکان لێک بدە هەمان شتە هەمان ڕێسا و یاسایە پازدەی جارانی چاری دەکەم یەکسانە بە شەست ئەو پیتە جاران هەمان پیت پرسیاری 26 هەمان شتە یەکسانە بە شەست ئەو پیتە تواندوو و لێرەش سێ فاریزە سفر پیتی م ئیدی ئەمن هەست دەکەم لە زیادەیە ڕوونکردنەوە هەموو کەس دەزانی پرسیارەکان کو شیکار دەکرێن لەبەر هەندێ لێرە ڕادەوەستم و دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ لاپەڕەیەکی نوێ هەر بژی.